پەیام یەک و ئامۆژگارییەکی کورت بۆ ئەو پیاوانەی و بۆ ئافتانەی کەوا زەواجیان کردووە، کەوا معاشرەی زەوجیەکەن و کاری سەرجی ئەنجامەدەن لە درەنگانی شەوا و خۆیان ناشۆن بەیانی سەعات نۆدەی بەیانی خەبەریانە بێتەوە، کارێکی زۆر غەڵەت. زۆر جار پرسیارمان لێ کرێ مامۆسا پیاوەکەم دێتە لام، منیش بە بۆنی مناڵەوە هیلاکە بم، ناتوانم خۆم شۆرم بەیانی سەعات دەخەبەرمە بێتەوە من چی بکەم. تۆ گەر پیاوی ئەو مەیدانە نیت، نابێت لە درەنگانی شەوا نزیکی خێزان و کەویت، خۆیان خۆت ئەشۆری دەزانی خێزانەکە تەمەڵ و تەوەزەلە، یان ئافەتەکە باشە پیاوەکە تەمەڵ و تەوەزەلە لەو کاتە کاتی معاشرەی زەوجی نییە. نوێژ لە پێش هەموو شتێکەوەی، لە پێش حەزەکانی ئینسان شەوەیە. بۆیە با هەوڵ بدرێت لە کاتێکە نزیک بکەونەوە لە یەک، هەردوولایەن بتوانن خۆیان بشۆرن، چونکە بە تەبیعەتی حاڵ هەموو کەسێک لە دوای سەرجێیی فتور و گیان خاوبوونەوەیەک ڕوویتی ئەکات، باشوای ئینسان چوست و چالاک بێت، هەوڵ بدا زوو خۆی بشۆرێت. ئەگەر زانی درەنگ خۆتە شۆیت و دێها جارەمەت بەسەراهاتووە، لەو درەنگانی شەوا نزیک مەبەرەوە لە خێزانت، تۆ تاوانبار ئەبیت و ئافەتەکەش تاوانبار ئەبێت، چونکە بەڕاستی ئینسان ئەبێت چوست و چالاک بێت. ئەمەش گلەیی زۆرێک لە پیاوانە و لە ئافەتانشە کە هۆکارێکە بۆ نەکردنی نوێش بۆ درەنگ خەبەر بوونەوە. خوای گەورە هیدایەتی هەموو لایەک بدا.